وەڵا هیچ تاوانێکم نەکردووە دکتۆر گیان هیچ تاوانێکی گەورەم نەکردووە بەڵام سەوتێک پێم ئەڵێ ئەگەر لەوێ بیت و کەسێک بێ بۆ ماڵتان یا خەزورم بێ یا برام بێ یا شوبرام بێ یاخود زاواکانمان بێ هەچ کەسێ بێ بۆ ئەوێ ئەخۆ ئەوان بێن ئەبێ من بچم شتیان بۆ بەرم کە کاتێ شتیان بۆ بم ئەترسم دەسم بەر دەستیان کەوێ حامی لەبم بیر لەوە کەمەوە ئەمانە هەمووی بە تۆی. دێتە ناو مێشکتەوە پێ دەڵێ. کەسێک پێم مەڵێ بەڵێ ئەڵێ ئەگەر دەستت بەر دەستی کەسێ بکەوێ ئەگەری هەیە حامیلە بی لەو تاوانە گەورەتر و لەو هینە گەورەتر من چی بکەم. یانی وەکو وایە زیناو کردبێ بە حسابی بەڵێ وەکو خۆت. وایە زینام کردبێ کە یەکێ دەستی بەر دەستم کەوێ من من حەز ناکەم کەسیان بێنە ماڵمان هەر لەبەر ئەوەشە حەزەکەم لێیان دوور کەومەوە کەسیان نێن بۆ ماڵمان. کاک دکتۆر وەڵایی ئێمە بەڕاستی لە کەسوکار و لە هەموو کەسێ دوور کەوتوینەتەوە. نە ماڵە باوکی ئەو نە ماڵە باوکی من کەس سەردانمان ناکات سەریان بۆ ماڵا نەکردووە باشە لەبەر ئەوەی ئەم ئەم بیرکردنەوەی هەیە. باشە کاک ڕێبوار گیان ئێمە تۆ جەنابت دەڵێی شەش ساڵ ماوەیەکی زۆر زۆرە بۆ پشتگوێتان خستووە یانی بۆ نەگەڕاوی چارەسەری ئەم کێشەی بکەی بۆ وەڵای ئاوا دکتۆر. پاڵی لێیاوەتەوە؟ دکتۆر هەرچی شوێنە گێڕاومە دکتۆر نەماوە نەیبەم دنیای پارەم سەرف کردووە. بەڵێ. حەب و دەرمان ئەوە خۆی ئەزانێت چەنێ حەب و دەرمانی هەیە عیلاج ئەخوا هیچ دوو جاریش نازانم کارەبایان لەسەری یاوە بە حساب چاک بێ هیچ ئینێکی نەبوو. بەڵێ نازدار خان فەرموو. بەخوا دکتۆر تۆ چیم پێ بڵێی من بەقسەتەکەم بەڵام تخوا عیلاجم بۆ مەنوسە باوەڕکە بەچم عیلاجە خۆم بەڕاستی یانی بێزار حەب و بووم لەم دەرمانە؟ عیلاجە ئەرەوەڵا. نەوەڵا کچی من با یەک شتت پێ بڵێم یانی بەداخەوە بۆ ئەو بەڕێزانەی کە ئەم هەموو حەپ و دەرمانەیان بۆ تۆ نووسیوە ساڵێ نەبوو دوو نەبوو سێ نەبوو چوار نەبوو ئەم دکتۆرە و دکتۆرە کردووە تۆ بوایە لە لای یەک پزیشکیش بە بەردەوام بوویتایە بۆی کە متابەعەی حاڵەتەکەی بکردایە کچی من تۆ لای ئەو چووی ئیتر نەچوویتەوە بۆ لای چووی بۆ لای ئەو ئیتر حاڵەتەکە پەرت و بڵاو بووە هەر حەپ و دەرمانە خواردووە پەناو بۆ ئەم بردووە پەناو بۆ ئەو بردووە پەناو بۆ بردووە حەپ و دەرمان چ کاتێکە بێ کە تۆ خەلەلێک لە هۆرمۆناتا هەبێ حەپ و دەرمان زەڕورە چاکە هەنێ ئافرەت هەیە حەملی ئەبێ دوای مناڵ بوون باری دەرونیەکەی تێگەچێ هەندێکی کەم تووشی کەئابە و خەمۆکی ئەبێ ئەوە عیلاقەی بە ئەوەی لابێ حەپ و دەرمان و عیلاج خوا بەڵام ئەم کەیسەی تۆ عیلاقەی بە بیرکردنەوەوە هەیە کچی من ئەمە فکرەیەکی بۆگەن ێتە ناو مێشکتەوە تۆ وا تەسەورەکەی و من با بۆشە ڕوون کەمەوە ئەو فکرەیە دەنگی خەڵک نییە بەڵام تۆ وا تەسەورەکەی ئەوە دەنگی خۆتە خۆت بیرکردنەوەی خۆتە ئیتر بزانە لە کۆنا بە مناڵی چیان پێ وتووی فکرەی غەڵەتی وەرگرتووە ترسانویانی چی چی لە ناو مێشی خۆتا لە ناو میمۆریەکە ئێمە هەرچیە بکەین خز نەبێ وەکو مۆبایل وایە شتەکان خز نەبێ ئینجا ئێستا نیە هەر پیاوێک ئەبینی وەکو کۆدەکەی بێت چۆن ئێستا تۆ لە ناو کۆمپیوتەرە لاپتۆپە هەیە شت خەزن کراوە لەوانەیە سەد فایلی تیابێ هەتا ناوی فایلەکە نەنووسی یا ئەو شتە نەنووسی نایەتە سەر شاشەکە ئەویش کە پیاوەکە و بینی و یا شتێک بیری لێکردەوە ڕێک یەتە شاشەی مێشکی کە تۆ وا ئەبێ وا ئەبێ ئەم حاڵەتە ئەبێ کەواتە تۆ کچەکەی من بە هیچ شێوەیەک بە حەپ و دەرمان ئەوە دیارە شەش ساڵیشە ئەو فکرەیە ناگۆڕێ با من پێو بڵێم چۆن ئەگۆڕێ یەکەم شت کچی من ئەبێت ئێستا تۆ وەکو ئینسانێکی عاقڵ و تێگەیشتوو خوا عەقڵی یاویتێ بیری لێ بکەرەوە لەواچێ لەلایەنی زانستی شەوانێ خوێنشتە تەواو نەکردووە ئەگەر زیندەوەرزانی بخوێنایە کچەکەی من ئەگەر شارەزایی و هەبوایە لە بواری زانستەکانەوە ئەکید ئەم فکرە بۆگەنە لە لای ئەوان دروست نابێت لە لای تۆش دروست نابوو بۆ؟ چونکە تۆ ئەزانی حەمل چۆن دروست ئەبێت هەموو ئافرەتێ دوو هێلکەدانی هەیە کچی من هێلکەدانێ لەملا هێلکەدانێ لەملا لە بەینی هێلکەدانەکە و ڕەحما منداڵدانی ئافرەتە جۆگەلەیەک هەیە پێی ئەڵێن قەناتی ڤالوب جۆگەلەی ڤالوب ئەبێ تۆوی پیاو لەگەڵ هێلکۆکەی ئافرەتا لەو کەناڵەیا بەیەک بگەن و تەڵقیحە بێ هەموو جارێک تەڵقیح نابێ ئا لەوێ مناڵ دروست دەبێ کچی من لە دەرەوە لە دەسا دروست نابێت بە هیچ شێوەیەک دەست بە دەستدان نەقڵ نابێت ئەو حاڵەتە یعنی ئێرە تۆ تەسەورەکەی کە ئەم شتە ئەمەیە فکری نامەنتەقی کچی من.